لیستەکان دەبینین هەریەکە لە فیلمەکانی Seven، Joker، Fight Club، The Batman، فیلمی Her، No Country for Old Men لەگەڵ Ford v Ferrari، ئەوە لیستێکە دەتوان لە بۆ خۆتان screenshot بکەن یاخود سەیری بکەن. ئەو فیلمانە بە فیلمی نامۆ دەناسرێن لە سینەما، ئەو فیلمانە نەکەوە هەستێکی نامۆت پێدەدا لە کاتی سەیرکردنیان و لە هەمان کاتیشدا پێم وایە فیلمی گرینگن. ئینگلیز دەڵێ essential واتە زۆر پێویست، ئەو فیلمانە کە زۆر پێویستن هەموو کەسێک بیانبینن تاوەکو لە ژانرەی توند هەروە لە ژانرەی نامۆ تێبگەن. بێمە سەر بابەتێکی دیکە لەم هەفتەیە، ئەو بڕگەیە لە بەرنامەی Box Office لەمەودا پێشکەشتان دەکەم. لەم هەفتەیە باسی ئەکتەرەکان دەکەین، ئەو ئەکتەرانەی ڕۆژی لەدایک بوونیان بووە، وەروە ئەو ئەکتەرانەی کە کۆچی دواییان کردووە. سەرەتاش یەکەم ئەکتەر کە باسی بکەم کە بەداخەوە تووشی نەخۆشی بووە بروس ویڵسە، بە تۆنێک فیلمی بەناو بە تۆنێک فیلمی ئەکشنی سەرنجڕاکێش بەناوبانگە، بە تایبەتی فیلمەکانی Die Hard لەگەڵ فیلمی Pulp Fiction. بروس ویڵز لەم هەفتەیە تەمەنی بۆ 68 ساڵ، ڕۆژی لەدایکبوونی بوو لە 19 ی مانگی سێ لە ساڵی 1955 لەدایک بووە. ئەو ئەکتەرە ئێستا تووشی نەخۆشیەک بووە کەوا شت لە بیر دەکا، بەڵام لە بیرکردنەکەی کورتە، واتە ئەو شتانە لە بیر دەکا کە بە خێرایی مەسەلەن کەسە قسەی لەگەڵ دەکا نازان قسەی لەگەڵ کێ کردووە و هاتۆتە کوێ، ئێرە کوێیە، تووشی ئەو نەخۆشیە بووە، بۆیەش لە سینەما بە یەکجاری دابڕاوە و هیچ فیلمێکی نوێی نابێ بۆ ساڵی 2023 و 2024. لەوانەیە چەند فیلمێکی هەبێ لە ساڵانی ڕابردوو ئەوسا بڵاو بکرێنەوە، بەڵام وەکو فیلمی نوێ بەشداری هیچ فیلمێک ناکا. وەروەها ئەکتەر لانس ڕێدێک لەم هەفتەیە کۆچی دوایی کرد کە لە فیلمی جۆن ویک وەروەها Horizon یاری Horizon Forbidden West ناوبانگێکی گەورەی وەرگرت. یەکێکە لە ئەکتەرە زۆر بەتواناکان، بەتایبەتی لە فیلمی جۆن ویک ڕۆڵێکی زۆر نمونەیی گێڕا. ئەو ئەکتەرەیە یاخود ئەو کارەکتەرەیە کە جۆن ویک دوای تێهەڵدانێکی زۆر دەچێتە هوتێلەکە، پێویستە قسە لەگەڵ کەسێک بکە لە هوتێلەکە یاخود مانێجەری ئەو هوتێلە لانس ڕێدیک بوو کە ڕۆڵەکەی دەگێڕا. لەم هەفتەیە لە تەمەنی 61 ساڵیدا بەبێ هیچ نەخۆشیەک بە نەخۆشی ئاسای کۆچی دوایی کرد. هەروەها هەر لە دایکبوونەکان کێری ڕۆسڵ لەم هەفتەیە ڕۆژبوونی بوو، تەمەنی بۆ 47 ساڵ لە 23 سێی 1955 لە دایک بووە. لە چەند فیلمێک بەناوبانگە بێگومان، بەڵام بەناوبانگترین دوو فیلمیان فیلمی ترسناکی Antler ە لەگەڵ Dawn of the Planet of the Apes کە یەکێکە لە فیلمە دڵخوازەکانی خۆشم. بێمە سەر بابەتێکی دیکە، بێنە سەر box office ی ئەم هەفتەیە. پڕداهاتری فیلمەکان لەم هەفتەیە کامانەن؟ بێگومان لە پلەی یەکەم فیلمی Shazam Fury of the Gods دێ لە یەکەم هەفتەی نمایشیتی، وەروە لە پلەی یەکەمیش دێ. هەرچەندە لە پلەی یەکەمە بەڵام داهاتەکەی زۆر نییە. ئێستا بۆتان شی دەکەمەوە بۆچی ئەو فیلمە پارێکی زۆری کۆ نەکردووەتەوە. بودجەی ئەو فیلمە 125 ملیۆن دۆلارە کە بودجەیەکی زەبەلاح دادەنرێ. هەر فیلمێک لە سەرووی 100 ملیۆن دۆلار پێ دەوترێ بودجەی زەبەلاح. دەرهێنەری ئەو فیلمە دێڤ ئێس سامبێرگە کە یەکێکە لە دەرهێنەرە باشەکان لە بۆ فیلمە superhero یەکان، بەڵام نەیتوانی سەرنجی بینەر ڕاکێشێ. لەم هەفتەیە تەنیا 30 ملیۆن دۆلاری کۆ کردووەتەوە و داهاتی گشتی لە هەموو سینەماکانی جیهان 65 ملیۆن دۆلارە. فیلمی Shazam سەرکەوتنێکی گەورەی بەدەست نەهینا، بۆیەش فیلمەکانی دیکە هەر لە پلە بەرزەکان مانەوە. بینە لای فیلمی Scream 6 لە پلەی دووەم دێ لەم هەفتەیە، دووەم هەفتەی نمایشیشتی، بودجەکەی 33 ملیۆن دۆلارە، لە هەفتەی دووەمی 17.5 ملیۆن دۆلاری کۆ کردەوە کە داهاتێکی باشە لە بۆ هەر فیلمێک لە هەفتەی دووەم کۆی کاتەوە، بەڵام داهاتە گشتەکەی جێگەی سەرنجە. لەبەر چی دەڵێم جێگەی سەرنجە؟ لەبەر بودجەکەی 33 ملیۆن دۆلارە، بودجەی گشتی 116 ملیۆن دۆلاری کۆ کردوێتەوە. داهاتی گشتی ببورن 116 ملیۆن دۆلاری کۆ کردەوە کە زۆر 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 داهاتێکی باشە لۆ فیلمێکی ترسناک. فیلمە ترسناکان بەگشتی بودجەیان زۆر زۆر نزمە، لەبەر دروستکردنیان زۆر زۆر ئاسانە، لەبەر ئەکتەری زۆر زۆر زەبەلاحی تێدا نییە، دروستکردنیان ئاسانە، زۆربەی کات لەناو خانوویەکی بچووکە، لەناو دارستانێکە، مەسروفێکی زۆر لێ ناکرێ و پارەیەکی باشیش هەموو ساڵێ کۆ دەکەنەوە. لە پلەی سێیەم لە گرافیک پێشکەشتان بکەم فیلمی Creed سێیە کە ئەوەش بەردەوامە لە کۆکردنەوەی پارەیەکی باش لەم هەفتەیە لە هەفتەی سێم و هەروە لە پلەی سێمیش دێ 15 ملیۆن دلاری لە ئەمریکا کۆ کردوێتەوە. داهاتی گشتی گەیاندە 224 ملیۆن دلار بەبێ بەشداریکردنی سڵڤستەر ستاڵۆن کە داهاتێکی باشە بەبێ بەشداریکردنی ئەکتەر وەکو ڕۆکی. ئەو فیلمە پێشوازێکی باشی لەلایەن ڕەخنەگرانیش لێکرایە، وەکو دەبینین 89 لە سەدی هەیە لە ماڵپەڕی Rotten Tomatoes، وەروە 7.3 لە دەی هەیە لە ماڵپەڕی IMDb. لە پلەی چوارەم فیلمی 65 دێ یاخود 65 Movie، 65 Movie، خۆی ناوی فیلمەکە تەنیا 65 بەڵام بۆ ناساندن دەڵێن 65 Movie. لە پلەی چوارەم دێ، دووەم هەفتەی نمایشیتی کەچی یەکسەر دابەزی بۆ پلەی چوارەم، چونکە پارەیەکی باشی پێکەوە نەکراوە. بودجەکەی 45 ملیۆن دلارە کەچی لەم هەفتەیە تەنیا 5.8 ملیۆن دلاری وەکو داهات کۆ کردەوە، داهاتی گشتی گەیاندوتە 38 ملیۆن دلار. کەواتە بودجەکەی 45 پێویستە لەسەری نزیکەی 100 ملیۆن دۆلار کۆکاتەوە تەنیا بۆ ئەوەی بودجەکەی خۆی بهێنێتەوە، کەچی تاوەکو ئێستا 38 ملیۆن دۆلاری کۆکردێتەوە. یەکێک دەبێت لە فیلمە زۆر خراپەکانی ئادەم درایڤەر کە ئەکتەرێکی زۆر باشە، بەڵام بەردەوام کێشەی هەڵبژاردنی فیلمی باشی هەیە. ئەو ئەکتەرە پێم وابی پێویستە لەگەڵ ستافێکی باشتر کار بکە. بێمە سەر ژمارە پێنج و کۆتایی لە box office، چونکە هەفتانە تەنیا باسی پێنج دانە دەکەین. فیلمی Ant-Man سێیە یاخود Quantumania یە کە بە Quantumania دەناسرێن، Ant-Man and the Wasp Quantumania لە پلەی پێنجەم دێ، هەفتەی پێنجەمی نمایشێتی. 4.1 ملیۆن دلار ئەم هەفتەیە داهاتی کۆ کردەوە. داهاتی گشتی 462 ملیۆن دلار لەلایەن دیزنی مارڤڵەوە دروست کراوە، لەلایەن پیتۆن ڕۆد کار دەرهێنانی لۆ کرایە، وەروەها پۆل ڕۆد ڕۆڵی سەرەکی گێڕایە. ئەو فیلمە 200 ملیۆن دلار بودجەی بوو، کەچی تاوەکو ئێستا 462 ملیۆن دلاری کۆ کردەوە. تا 62 ملیۆن دلار قازانجی ئەو فیلمەیە. لەبەر چی؟ لەبەرەوەی تۆ 200 ملیۆن دلار بودجەتە، پێویستە 200 کۆکەیەوە وەکو بودجە، 200 لە بۆ سینەما دەڕوا، کەواتە 400 ملیۆن دلار تەنیا تێچوەکەیە. 62 ملیۆن دلار قازانجێتی کە یەکێکە لە فیلمە خراپەکان لە بۆ دیزنی. لەبەر دیزنی دائیمان دەبێت پێویستە لەسەر ملیارێک بۆ 2 ملیار دلار داهات کۆکاتەوە. دەینە سەر گرافیکێکی دیکە و چەند بابەتێکی دیکەتان پێشکەش بکەم هاوڕێیانی خۆشەویست. زۆر بابەت لەو هەفتەیە ڕوویدا، گرنگترین بابەتەکانم لە بۆ کۆکردینەوە، بە تایبەتیش چەند هەواڵێکی سەرنجڕاکێشتان پێشکەش بکەم. فیلمی Evil Dead Rise نزیکەی یەک مانگی ماوە ئەو فیلمە نمایش بکرێت، بەڵام هەندێک ڕەخنەگر و هەندێک یوتیوبەر، ئەو کەسانێک کە خوێندنەوە بۆ فیلمەکان دەکەن و ڕەخنە لە فیلمەکان دەگرن، لەلایەن ستودیۆ بانگ کران تاوەکو ئەو فیلمە ببینن. ماڵپەڕی Rotten Tomatoes ڕایگەیاند کەوا ئەو فیلمە پێشوازێکی زۆر گەورەی لێکرایە، نمرەی 96 لە سەدی هەیە کە ژمارەیەکی زۆر زۆر بەرزە لە بۆ فیلمێکی ترسناک و ئەو فیلمەش مێژوویەکی هەیە. فیلمەکە بۆ یەکەم جار لە ساڵی 1981 وەکو فیلمی Evil Dead ناسێندرا، لە 1987 بەشی دووەمی لێ دروست کرا، وەروە فیلمەکە reboot کرایەوە، واتە دووبارە دروست کرایەوە لە ساڵی 2013، بەڵام لەو کاتەوە تاوەکو ئێستا هیچ فیلمێکمان لێ نەبی. Evil Dead باسی چ دەکا وەکو چیرۆک؟ ئەو فیلمە نوێیە باسی دایکێک دەکا بەهۆی جۆرە ئەهریمەنێک یاخود با بڵێن شەیتانێک لەناو دارستانێک ڕوبەڕووی دەبتەوە، دەستە ناو لاشەی وەوا دەکا هەوڵ بدە منداڵەکانی خۆی بکوژێ. بەڵام ئایا چێ دەبتە ڕزگار، چێ دەبێتە ڕزگارکەری منداڵەکان؟ ئەوە لێتان spoil ناکەم، پێویستە فیلمەکە ببینین. و فیلمەکە زۆر زۆر سەرنجڕاکێشە، یەکێکە لەو فیلمانەی کە وەکو خۆشم زۆر زۆر چاوەڕوانم. بێمە سەر هەواڵێکی دیکە لەو هەفتەیە ڕوویدا، با باسی زنجیرەی The Last of Us بکەین. لەو هەفتەیە زۆر قسە و باسی لە social media وەرگرت. وەرزی یەکەممان بینی زۆر خەڵک بەدڵی بوو، نمرەی باشی وەرگرت، بینەرێکی باشی هەبوو. وەرزی دووەمیشی لەلایەن ئەکتەر بێلا ڕامزی کە ڕۆڵی ئێڵی دەگێڕی ئاشکرا کرا کەوا لە بەرهەمهێنانە، بەڵام وتی ئێستا حالیان فیلمە یاخود زنجیرەکە وێنەگرتنی دەستی پێ نەکردووە. دەڵێ بێلا ڕامزی دەڵێ ئێمە لە کۆتایی ئەو ساڵ دەست بە وێنەگرتنی بەشی دووەمی یاخود وەرزی دووەمی زنجیرەی The Last of Us دەکەین، بۆیەش پێشبینی دەکا بێلا ڕامزی، وەروە ئێمەش پێشبینی دەکەین کەوا ئەو زنجیرەیە لە کۆتایی 2024 یان لە سەرەتای 2025 زنجیرەکە نمایشی سینەماکان بکرێ. با باسی چیرۆکی شتێکەتان بۆ بکەم کە زۆر خەڵک لە مێژە حەز دەکە بیبینی، زۆر خەڵک حەز دەکە بەشێکی دیکەی لێ ببینی، بەڵام ئەو کەسانێک کە عاشقی فیلمن لەوانەیە بڵێن بەشی دووەمی ئەو فیلممان بوو چییە. بە فەرمی ئاشکرا کرا کەوا Gladiator بەشی دووەم لە بەرهەمهێنانە، نزیکەی 5 ساڵێکە دەزانین لە بەرهەمهێنان لە بەرەوەی دەقی فیلمەکان لە مێژە ئامادەیە، بەڵام ڕیدلی سکۆت کە دەرهێنەری ئەو فیلمەیە لە مێژە دەڵێ دەمەوێ فیلمێک دروست بکەم لە چاو بەشی یەکەم بە گەورەی بمێنێتەوە، بتوانێت پارەیەکی باش بکاتەوە و پێشوازێکی باشی لێ بکرێت. ڕیدلی سکۆت هەڵساوە دێنزڵ واشنتنی ڕازی کردو تاوەکو لەو فیلمە بەشدار بی. بەداخەوە ڕەسڵ کڕۆ وەکو خۆی زۆر مەحاڵە بەشداری بکە لەبەرەوەی کۆتاییەکە ئەگەر بینیوتان دەزانن ئەو کارکتەرە چی بەسەر دێ، بەڵام لەوانەیە بە شێوە لە شێوەکان وەکو flashback ە هەر شتێکە لەوانەیە بەشداری بکە. و هەروەها باری کۆهن لەو فیلمە بەشدارە کە دەڵێن ڕۆڵی خراپەکارەکە دەگێڕی، واتە ڕۆڵی ئەو کەسە دەگێڕی باری کۆهن کە لە بەشی یەکەم واکین فینێکس ڕۆڵەکەی دەگێڕا کە دوژمنی گەورەی ڕەسڵ کرۆ بوو لەو فیلمە. وەروەها دەڵێن چیرۆکەکەش باسی چێ دەکا، باسی چ دەکا؟ باسی لوسیای دەکا. لوسیا ئەو منداڵە بوو کەوا لە دەتوانین بڵێ منداڵی خێزانی ئیمپراتۆرەکە بوو. پەیوەندیەکەی زۆر سەرنجڕاکێش ڕیدلی سکۆت باس دەکات، پەیوەندی سەرنجڕاکێش باس دەکات. دەڵێ لوسیا ئەگەری هەیە ڕۆحی کارکتەری Gladiator یاخود ماکسیمۆف وەربگری، زیندوو وەکو بڵێ زیندوو نابتەوە، بەڵام ڕۆحەکەی دەسن ناو لوسیا، لوسیا دەیەوێت تۆڵەی ماکسیمۆف بکاتەوە. چیرۆکەی لەوانەیە سەرنجڕاکێش بی، لەوانەیە سەرنجڕاکێش نەبێت. هێشتا هیچی لەسەر نازانین وەکو چیرۆکی فەرمی، تەنیا ئەو قسانە دەکرێت لەلایەن ڕیدلی سکۆت کە دەرهێنەرە. هەرچەندە وتی ئەو قسانەی کە دەیکەم لەوانەیە لە فیلمەکەی ببینین، لەوانەیە زۆر شت دەستکاری بکەین، بەڵام فیلمەکە دەڵێ بەشی دووەمی Gladiator لە 2024 نمایشی سینەماکان دەکرێت. کەی trailer ی دەبینین نازانین. جارێ بینە سەر فیلمێکی دیکە، با بینە بۆلیوود کە لە یەک دوو هەفتەی ڕابردوو بینیمان فیلمی Pathaan پێشوازێکی زۆر گەورەی لێکرا، داهاتێکی خەیاڵی لە بۆ بۆلیوود کۆ کردو، توانین بڵێن سینەمای هیندی دووبارە زیندوو کردەوە، بە تایبەتی بۆلیوود کە چەند ساڵێکە کێشەی کۆکردنەوەی داهاتیان هەیە. فیلمی بهۆڵە بڕیارە لە هەفتەی داهاتوو لە سینەماکانی جیهان نمایش بکرێت، بەڵام بەهۆی هاتنی مانگی پیرۆزی ڕەمەزان لەوانەیە تۆزێک نمایشەکەی لە وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست، ئەو وڵاتانی کەەوە مانگی پیرۆزی ڕەمەزان ئەنجام دەدات، لەوانەیە تۆزێک بگۆڕدرێت. بەڵام یەکێکە لە فیلمە نوێیەکانی ئەجای دیڤگن. زۆر خەڵک دەڵێن دیڤگن، زۆر خەڵک دەڵێن ئەجای دیڤان، بە هەردووکی دەخوێندرێتەوە ئاساییە. و هەروەها خانماکتەر تابوو تێدایە. چیرۆکەشی باسی کارکتەرێک دەکات بە ناوی بهۆڵە، لە دوای 10 ساڵ لە زیندان ڕزگار دەبێت یاخود ئازاد دەکرێت، دەیەوێت تۆڵەی خۆی بکاتەوە لە ماوەی ئەو 10 ساڵەکەوە بۆچی کەوتۆتە زیندان. وەروە پێم وابی پەیوەندی بە کچەکەشی هەیە لەگەڵ هاوژینەکەی پێشووی، دەوێت تۆڵەیان بکاتەوە. فیلمێکی ئەکشنە، تەواو ئەکشنە. ئاجای دیڤان خۆی دەڵێ یەکێکە لەو فیلمانەی کە خێراترین دیمەنی ئەکشنی تێدایە. وەروە دەڵێ فیلمێک دەبێت کەوا سینەمای هیندی دەباتە ئاستێکی دیکە لە ڕووی وێنەگرتن و مۆنتاژ و لە ڕووی چۆن دەڵێ گێڕانەوەی چیرۆک بە شێوەیەکی ئەکشن. لە هەفتەی داهاتوو فیلمی بەهۆڵا لە سینەماکان نمایش دەکرێت. بێمە سەر بابەتێکی دیکە، با باسی Prison Break بکەین. خۆشەویستی زۆرێ لە ئەو کەسانی کە حەز بە زنجیرەی هەڵاتنی گەورە دەکەن لە کوردستان وا دەناسرێن کاتی خۆی، بەڵام Prison Break بۆچی بەشی شەشەمی لێ دروست نەکرا؟ بۆچی وەرزی شەشەمی لێ دروست نەکرا؟ لەم هەفتەیە وێبسایتی Screen Rant راپۆرتێکی زۆر سەرنجڕاکێشی بڵاو کردەوە، ویستم سەرنجتان بۆی ڕاکێشم کەوا Prison Break بۆچی بەش شەشەمی لێ دروست ناکرێت. ئەگەر لە بیرتان بی، ئەو کەسانی کە بینیویانە، ئەو کەسانی نەشیان بینیوە بێگومان هەر دەزانن کەوا Prison Break لە دوای season ی چوارەوە چیرۆکەکەی بە شێوەکان کۆتایی هات، بەڵام بەهۆی ئەوەی خەڵکەکی زۆر دەیانویست مایکل سکۆفیلدی دووبارە ببیننەوە لەگەڵ برایەکەی لە زیندانێکی دیکە ڕابکەن، وتیان با وەرزیشی دیکەی لەبۆ دروست بکەن کە وەرزی پێنجەم بوو. بەڵام وەرزی پێنجەمی Prison Break زۆر سەرکەوتوو نەبوو. هۆکارەکەی ئەوەیە کەوا هەڵسان چیرۆکی داعشیان تێکەڵی زیندانێک کرد لە شاری مووسڵ. هەرچەند لە شاری مووسڵە باس دەکات، بەڵام ناوی مووسڵ ناینی وەکو مووسڵ، بەڵام پێدەچی کەوا شاری مووسڵ بی لەبەرەوەی زۆر شوێنیان وەکو ئەو شارە دروست کردوێتەوە. بەڵام بێگومان لە بەسەر مەسلەی copyright و لەسەر مەسلەی ئەوەی کە لەوانەیە وڵاتی عێراق پێی خۆش نەبی یاخود چۆن دەڵێ موافقیان وەرنەگرتی لەسەری، بۆیەش نەیانتوانیوە ناوی شوێنەکان بێنن. بەڵام وەرزی پێنجەم شکستێکی گەورەی هێنا، ژمارەی بینەرەکانی بۆ نیوە دابەزی لە چاو season ی یەکەم و دووەم و سێیەم و چوارەم. season ی یەکەم یاخود وەرزی یەکەمی Prison Break پێشوازێکی زۆر زۆر باشی لێکرد، تەقیەوە لە هەموو جیهان کە باسی هەڵاتن لە زیندان دەکات. season ی دووەم هەڵاتن لە زیندان، بەڵام باسی ئەوەی دەکات کە چۆن هەر لەو شوێنانە بمێننەوە کەوا پۆلیس دووبارە دەستگیریان نەکاتەوە. season ی سێیەم یاخود وەرزی سێیەم باسی ئەوەی کردکەوە کەتنە زیندانێکی دیکە، پێم وابی لە پاڵمای پاڵامای بوو. لە season ی چوارەم وەرزی چوارەم باسی بڕینی بانکێکی گەورە دەکات. وەرزی پێنجەمیش باسی شوێنێکی زۆر ناخۆشی کرد کە بەداخەوە وای کرد زنجیرەکە شکستێکی گەورە بێنێ. و لە ئێستاوەش دەتوانین بڵێن بە فەرمی فۆکس، کۆمپانیا فۆکس کەوا زنجیرەی Prison Break ڕادەگەێنێ، لەو هەفتەیە بە فەرمی بە Screen Rant ی ڕاگەیاندکەوە هەرگیز وەرزی شەشەمی زنجیرەی Prison Break دروست ناکرێت. دێنە سەر بابەتێکی دیکە، لەو هەفتەیە زۆر بابەتی سەرنجڕاکێش ڕوویدا. دەمەوێت چەند بابەتێک بابەتێکتان پێشکەش بکەم، راپۆرتێکتان پێشکەش بکەم کەەوە دڵخوازترین و باشترین فیلمەکانمان بۆ ساڵی 2003 کامانن. فیلمی سەرنجڕاکێشی تێدایە، هیوادارم سوودی لێ وەربگرن. ساڵی 2003 یەکێکە لە ساڵە گرنگەکانی سەنەما، چەند فیلمێکی جیاوازی پێشکەش کردین. 10 لە دڵخوازترین فیلمەکانمان بۆ ئەو ساڵە باس دەکەین. پێشەوەی بچینە سەر top 10، چەند فیلمێک باس دەکەین لە top 10ی ئێمە نین بەڵام شایەنی بینینن: Tears of the Sun، Gothika، The Missing، Underworld، Too Fast Too Furious، Tomb Raider، Bad Boys 2، Final Destination 2، Johnny English، Hulk، 13، The Core و Matrix سێ. ژمارە 10. فیلمی The Texas Chainsaw Massacre. هەرچەندە ئەو فیلمە دووبارە دروستکراوەی Texas Chainsaw Massacre ی ساڵی 1974 و بەقەد ئەو ناوازە نییە، بەڵام هەر فیلمێکی چێژبەخشە بەو کەسانەی حەز بە فیلمی ترسناکی توند و خوێناوی دەکەن. چیڕۆکەکەی لە ڕووداوێکی ڕاستەقینە وەرگیراوە کە چەند کەسێک دەکەونە نێو خانوویەک، پیاوکوژێکی مەترسیدار بە ناوی Leatherface دەست دەکات بە کوشتنیان. ژمارە نۆ، فیلمی Wrong Turn. بە هەمان شێوە Wrong Turn لە کاتێکدا بڵاوکرایەوە فیلمە slasher ەکان زۆر بەناوبانگ بوون، واتە ئەو فیلمانەی کە پڕخوێنن. Wrong Turn چیڕۆکی چەند گەنجێک لە دارستانێک دەگێڕێتەوە، لەسەر شەقامێک بە هەڵە دەسوڕێنەوە و دەبنە نێچیری دڕندەترین بوونەوەر. فیلمێکی کلاسیکە، پڕخوێنە، گەر حەز بەو جۆرە فیلمانە دەکەی لەبیرنەکراوە. ژمارە هەشت فیلمی Terminator 3 Rise of the Machine لەوانەیە باشترین فیلمی Terminator بێت لە دوای بەشی یەکەم و دووەم لە مێژوودا، هەرچەندە هەمان کاریزمای بەشی یەکەم و دووەمی نییە، بەڵام چیڕۆکێکی بەهێز و ئەکشنێکی ناوازە بۆ کارەکتەرە Terminator ەکەی ئارنۆڵد شوارزنەیگەر و خراپەکارەکان پێشکەش دەکات. ژمارە حەفت فیلمی Bruce Almighty، جیم کاری لە سەرەتای دووهەزارەکان چەندین فیلمی ناوازەی کۆمیدی خەیاڵی زانستی و فانتەسی پێشکەش کردین، Bruce Almighty یەکێکە لەو فیلمانە، چی ڕوودەدا گەر ڕۆژێ خودا جیهان بداتە دەست و خۆت بەڕێوەی ببەی، یەکەم کارت چی دەبێ و دەتوانی چی بکەی، فانتەسیەکی فەلسەفی و ناوازە شایانی بینینە. ژمارە شەش The Italian Job. پێش بەناوبانگبوونی فیلمەکانی Fast and Furious، عاشقانی سینەما تەنیا ئەو فیلمەمان هەبوو بۆ سەدان جار سەیری بکەینەوە. مارک وۆڵبێرگ، جەیسن ستەیتهام، ئێدوارد نۆرتن، چارڵز تێرۆن، دۆناڵد سوزەرلاند، سێث گرین فیلمێکی دزین و باندبڕی و ئۆتۆمبێلی ناوازەیان پێشکەش کردین. ژمارە پێنج فیلمی The Last Samurai یەکێ لە جیاوازترین فیلمەکانی تۆم کروز و ژمارەی ئەو فیلمانەش زۆر کەمە ئەکتەرێکی بەناوبانگی ئەمریکی شمشێرێکی ساموڕایی هەڵگرێ. تۆم کروز پاڵەوانە، کێن واتانابی و مامۆستای هونەری شەڕکردن هیرۆیۆکی سەنادا لەو فیلمە داستانیە ناوازەیە بەشدارن. ژمارە چوار فیلمی ئێکس دوو فیلمەکانی X-Men لەو فیلمەوە بوونە زنجیرە فیلمی بەناوبانگ، یەکێ لە باشترینەکانی فیلمەکانی X-Men و superhero لە سینەما، خۆشەویستی هەمووان هیو جاکمن بە ڕۆڵی وۆڵڤرین لەم فیلمە دەدرەوشێتەوە و فیلمێکی لەبیرنەکراوە. ژمارە سێ فیلمی Mystic River گەر حەز بە فیلمێکی سارد، تاوانکاری، لێکۆڵینەوە لەسەر ڕووداوێکی دڵتەزێن دەکەی و پاڵەوانەکە پۆلیسێکی کاریزماتیک و ئەکتەرێکی بلیمەتی سینەما بێ کە ئەکتەر شۆن بێنە، لەو فیلمە باشترمان نیە سەیری بکەی. Mystic River لە فیلمە لەبیرنەکراوەکانە. ژمارە دوو فیلمی Pirates of the Caribbean The Curse of the Black Pearl یەکەم فیلمی چەتەکانی کاریبیان لەوانەیە باشترین ئەو زنجیرە فیلمە بێت کە کارەکتەرە کاریزماتیکەکەی کاپتن جاک سپارۆ بە بەرگی جۆنی دێپی پێشکەش کردین. هەرچەندە جاک پاڵەوانی سەرەکی نییە و لەوانەیە هۆکاری سەرەکی بەهێزی ئەو فیلمەش بێ کە نواندنێکی نایاب، چیڕۆکێکی بەهێز، فیلمێکی مێژووییمان پێشکەش دەکا. ژمارە یەک بێگومان فیلمی Lord of the Rings The Return of the King باشترین فیلمی ئەو ساڵەیە، خاوەنی خەڵاتی ئۆسکارە بۆ باشترین فیلمی ئەو ساڵە، باشترین فیلمی زنجیرە فیلمی شایەنگوستیلەکانیشە، پێویستی بە ڕوونکردنەوە نییە، بەڵام کۆتاییەکی ئەفسانەیی بە زنجیرە فیلمەکە دا. خۆشەویستان با باسی بڕگەیەکی نوێ بکەین بە ناوی سەیری چی بکەم لەوانەیە لە فەیسبوک لە یوتوب زۆر جار ئەو بڕگەیە باس کردبیکەوە باسی چەند فیلم و زنجیرەیەکی نوێ دەکەم لەو هەفتەیە بینیومە ئەمێ بۆ ئەوەی خۆشەویستی باس کەم کەوا شایانی بینینن یاخود نا یەکەم زنجیرە باسی بکەم کە دوێنێ شەو کۆتا ئەڵقەم بینی کە ئەڵقەی شەشەم بوو mini series ە واتە زنجیرەیەکی سنووردارە یاخود بە زنجیرەی کورد دەناسرێ بە ناوی The Devil's Hour کاژمێری شەیتان باسی چیرۆکە زۆر سەرنجڕاکێشی هەیە باسی ئافرەتێک دەکا کەەوە ئافرەتەکەیە منداڵێکی هەیە منداڵەکەی بەردەوام باسی شتومەکێک دەکا باسی سەردەمێک دەکەکەوە سەردەمەکەشتا ڕووی نەدەیە پەیامی تەواوی ئەو زنجیرەیەی چیڕۆکەکەی باسی ئەوەی دەکا چی ڕوودەدا گەر داهاتووت بەبیر بێتەوە، نەک ڕابردووت بەبیر بێت بەڵکو داهاتووت بەبیر بێتەوە. پیاوێکمان هەیە کە ڕۆڵی سەرەکی دەگێڕی، ئەو پیاوە دەڵێ ئەگەر بێت و بتوانین داهاتوومان بەبیر بێتەوە دەتوانین هەندێک شت دەستکاری بکەین تاوەکو کەسە خراپەکان بەردەوام شتی خراپ نەکەن، کەسە باشەکان براوە بن. زنجیرەیەکی زۆر سەرنجڕاکێشە. زنجیرەیەکە بە چێژی زنجیرەی ترسناک، زۆر زۆر ترسناک نییە، بەڵام هەندێک دیمەنی تێدایە لەوانەیە ترسناک بی. چیرۆکێکی لێکۆڵینەوەشە، تۆ چەند پۆلیسێک تێ لێکۆڵینەوەی بەردەوام دەکەن لەسەر هەندێک ڕووداو کە ڕوودەدا لە ژیانی ئاسایی ڕوونکردنەوەیان لەسەر نادرێ، بەڵام هۆ کەسێک هەیە لە پشتی ئەو ڕووداوانەیە کەوا بێگومان خراپەکاری ئەو زنجیرەیە کە پێی وایە پاڵەوانی ئەو زنجیرەشە وەکو خۆی، بەڵام خراپەکاری ئەو زنجیرەیە. باسی فیلمێکی دیکەتان بۆ بکەم کە لەو هەفتەیە بینیم بە ناوی فیلمی Missing. Missing واتە ونبوون. ونبوون بەشی دووەمی چیرۆکی فیلمێکی دیکەیە بە ناوی Searching کە لە چەند ساڵی ڕابردوو بڵاو کرایەوە. هەرچەندە ڕاستەوخۆ چیرۆکیان هاوتەریب نییە، واتە تەواوکەری یەکتر نین، بەڵام فیلمێکی دیکەیە کە بە بڕوای من شایانی بینینە ئەوەی خۆشەویست بیبینن فیلمەکە ئێستا لە ئۆنلاین بە خۆڕای بەرزە دەتوانن بە ژێرنووسی کوردیش سەیری بکەن فیلمەکە ئەوەی جێگەی سەرنجە لەو فیلمەی ئەوەیە کەوا تەواوی فیلمەکە لە چاوی لاپتۆپێک یاخود مۆبایلێک دەتوانی چیرۆکەمان لەبۆ دەگێڕتەوە چیرۆکەتان بە کورتی لە بۆ باس بکەم چیرۆکی باسی کچێک دەکەم ئەوە کچەکەیە کە لە بەکارهێنانی تەکنەلۆژیا زۆر زۆر زیرەکە دەتوانێت account ی فەیسبوک هاک بکە دەتوانانی جیمێڵ هاک بکە کەس کچێکی زیرەکە کە ناڵێم شتێکی باشە بێگومان بەڵام کچێکی زیرەکە ئەو کچە باوکی شتێکی بەسەر هاتووە بەڵام لەگەڵ دایکی بێکەوە ژیان بەسەر دەبەر ڕۆژێکیان دایکی پیاوێکی نوێ دەناسێ خۆشەویست دەبێتە خۆشەویستی دەیانەوێت گەشتێک بکەن لە بۆ وڵاتێکی دیکە بە کچەکەی خۆی دەڵێ دەڵێ من گەشت دەکەم دەست بە وڵاتێکی دیکە تۆ دەبێت بەتەنیا لە ماڵەوە بی یاخود کەسێک لەگەڵت بێ لە ماڵەوە کە وەکڵام پلچێتی یاخود خزمێتی شتێکی لە بابەتەیە ئەو کچە بەتەنیا لە ماڵەوەیە بەڵام دایکەکەی لەگەڵ خۆشەویستە نوێیەکەی لە وڵاتی بیانیەکە ون دەبن تاکە ڕێگا بۆ دۆزینەوەی دایکی و ئەو کەسەی کەوا لەگەڵیەتی بەکارهێنانی تەکنەلۆژیایە. تەواوی زنجیرە تەواو دەنم زنجیرە تەواوی فیلمەکە باسی بەکارهێنانی مۆبایل دەکا لە ڕێگەی مۆبایلەوە شتەکان نیشان دەدرێ و ئەو کچە GPS بەکاردێنێ ئیمێڵ بەکاردێنێ FaceTime یاخود FaceTime ئەو app ەی کەوا دەتوانین پەیوەندی ڕاستەوخۆ پێ بکەیت لە ڕێگەی ئایفۆن بۆ ئایفۆن ئەو شتانە هەر هەمووی بەکاردێنێ بۆ دۆزینەوەی دایکی. فیلمی سەرنجڕاکێشە هیوادارم بینەری بن من نمرەی نۆ لەدەم پێدا بوو هیوادارم یەکێکە لە فیلمە باشەکان هیوادارم بینەری بن okay دێینە سەر فیلمێکی دیکە کە لەو هەفتەیە بینیم فیلمی The Whale بێگومان براوەی خەڵاتی ئۆسکار براندرن فرەیزەر توانی خەڵاتی ئۆسکار بەو فیلمە وەربگرێ ڕۆڵێکی نمونەیی ئۆسکاری پێشکەش دەکات یەکێکە لە فیلمە هەرە نایابەکان هیوادارم بینەری بن چیرۆکەش بە کورتی پێتان بڵێن بە بێ spoil باسی چ دەکا؟ The Whale باسی پیاوێک دەکا، ئەو پیاوە لە تەمەنێکی زۆر گەورەیە، بێگومان مامۆستایە، بەڵام بەهۆی لەدەستدانی کەسێک تووشی نەخۆشیەک دەبێت، نەخۆشیەکەشی ئەوەیە بریتیە لەوەی کەوا ناتوانێت واز لە خواردنی خواردن بێنێ، بەردەوام خۆراک دەخوا، وای کردووە کێشی ببێتە نزیکەی 300 کیلۆگرام، ناتوانێت هەستێتەوە، ناتوانێت بڕوا، ناتوانێت دانیشە بە ئیسراحەت، تووشی چەندین نەخۆشی بووە بەهۆی زۆر خواردنەوە. لە کۆتا هەفتەی ژیانی دەیەوێ دەیەوێ لەگەڵ کچەکەی خۆی ئاش بێتەوە کە چەندین ساڵە قسەی لەگەڵ نەکردووە. فیلمێکی زۆر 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 توندە لەلایەن دێرن ئەرۆنافسکی کار دەرهێنانی لە بۆ کرا کە یەکێکە لە دەرهێنەرە بلیمەتەکانی سینەما. من نمرەی دە لە دەم بۆ فیلمە داوە، پێم وایە یەکێکە لە فیلمە نایابەکان و هەموو کەسێک پێویستە بیبینە. باسی فیلمێکی دیکەتان لۆ بکەم کە هەر لەو هەفتەیە بینیم، یەکێکە لە فیلمە ناوازەکانی ئێم نایت شامڵان بە قسەی خۆی دەڵێ یەکێکە لە فیلمە ناوازەکانی من، بەڵام من زۆر زۆر ئەو فیلمەم بەدڵ نەبوو. فیلمی Knock at the Cabin یاخود Knock at the Cabin باسی گروپێک لە خەڵک دەکا کە ئەوە گروپەکە لە چوار کەس پێکاتونە، پێیان وایە پێیان وایە ئەو گروپە پێیان وایە دەڵێن جیهان قیامەتی بەسەردا دێت، خودا جیهان لەناو دەبا. بۆ ئەوەی قیامەت ڕابگرن پێویستە هێرش بکەنە سەر خانەوادەیەک، بەو خانەوادەیە بڵێن دەبێت یەکێکتان یەکێکتان بکوژێ، ئەگەر نا جیهان بە تەواوەتی لەناو دەچێت. بێگومان چیڕۆکێکی جیاواز و نامۆیە، بەڵام ڕوونکردنەوەی لەسەر دەدەن کەوا بۆچی دەبێ ئەو خانەوادەیە ئەو کارە بکەن. باسی قیامەت دەکا وەکو لەو فیلمە لە پۆستەرەکەش تۆزێکی پێوە دیارە و trailer ەکانیش پێوە دیارە، بەڵام فیلمەکەم زۆر بەدڵ نەبوو. زۆر بە تەواوەتی چیرۆکەی خۆی نەگێڕایەوە، ئەکتەرەکان و کاراکتەرەکان بە تەواوەتی کاری خۆیان نەکرد، بە تایبەتی لەو چوار ئەکتەرە تەنیا یەک ئەکتەریان ئیشێکی باش کرد، ئەویش دەیڤ باتیستا بوو. پێم وانیە فیلمێکە شایانی بینینە، بەڵام ئەگەر حەز لە فیلمەکانی ئێم نایت شامەڵانە کە نهێنی و شتە دەتوانن بینەریا بن. خۆشەویستان پرۆگرامی box office م پێشکەش کردن، هیوادارم بابەتەکانتان بەدڵ بووبی، هیوادارم سەیری فیلم و زنجیرە بکەن. تا هەفتەی داهاتوو کاژمێر 5:30 ڕۆژی هەینی، خوداتان لەگەڵ.